دوای ئەوە ئەبێ ئێمە گرێبەست لەگەڵ هەموو ئەکتەرەکان هەموو ئیتر بە کاملی ئەکتەرەکان ئیتر کۆمبارسە ئەکتەری لاوەکی ئەکتەری سەرەکیە هەمووی ئەبێ گرێبەستیان لەگەڵا بکەین. خاڵێکی تر خاڵی شەشەمە ئامادەکردنی لیستە هاوڕێیان جارێکی تر ئێمە خوێندنەوە دیسان بۆ screenplay ەکەین بەڕاستیە بێ وا بخوێنیتەوە بە وردی ئیتر ئەوە ناخوێنیتەوە زۆربەی ئینەکان لەبەرەکەی هەرەش بێ وا بێت چونکە ئەوە چۆنەڵی تر پەیامی دەرهێنەرەکەیە ئەبێ جارێکی تر بیخوێنیتەوە لیست بە جیاوازی دابنێی لیستێک بۆ screenplay دابنێی ببورن سەیری کۆمنتم کرد لیستێک دابنێ بە تەنیا بۆ ئێکسسوار لیستێک بۆ دیکۆر دابنێی لیستێک بۆ جلوبەرگ دابنێی ئیتر چەند جلوبەرگ دەوێ مەسەلەن لەوانەیە 200 کەس لە فیلمێکی کۆمبارست هەبێت 200 کەس هەبێت 200 جلوبەرگ دانێ دوور لە ڕووی ئێوە 200 جووت پێڵاو دائەنێی ژمارەی هەموو شتەکان ئەنووسی بۆ نموونە کاتێک کە ئێکسسوارەکان ئەنووسی چەند پشتێن تەوێ چەند کڵاو تەوێ چەند مەسەلەن ئەو کەلوپەلانەی کە ئەکتەر لە کاتی نواندنا لە کاتی production ا بەکاریێنێ هەموو ئەو شتانە خۆیان ژمارەکەیانیان ئەنووسی هەر یەکە لە لیستی جیاواز و لە لیستی تایبەتی خۆی بۆ بۆ ئەوەی کە هەر یەکەی ئەو کاتە یاد بە بەڕێوەبەری هونەری لیستەکەی ئەیتێ هیچ پێویست بە قسەکردنی زۆر ناکا ئیتر لە خاڵی یەکەمەوە تا کۆتایی ئەو ئیتر لەسەریەتی کە شتەکانت بۆ پەیاکا. لیستێک دانێی بۆ ئەو هەموو جیهازانەی کە ئێمە لە جیهازی وێنەگرتن بەڕێزان زۆر باش بەڕاستی ئەبێ ئێمە حسابی ئەوە بکەین مەسەلەن چەند کامێرە و پێویستە چەند ستاندە پێویستە چەند مەسەلەن پاتری و پێویستە چەند کێبڵە پێویستە چەند مۆنیتەرە هەموو ئەو کەلوپەلانە چەند ڕووناکییە، جۆری ڕووناکییەکان مەسەلەن هەزارییە، دووهەزارییە، eye light ە، back light ە، هەموو ئەوانە ئەنووسی و لە تەنیشتیەوە ژمارەکانیان ئەنووسی. بۆ نموونە چەند پێویستە بە سیستاندە یانی ئەوەی کە مەسەلەن ڕووناکیەکە چونکە قورسە چەنی ئەخەیتە سەر چەند دانێ هەمووی زۆر زۆر بە جوانی ئەنووسی. بەڕێزان چەند جلی ئەکتەری سەرەکی زۆر جار ئێمە تووشی بەڕاستی کێشە بووین لە production بۆ بووکێکمان هەبووە یەک جلمان بۆ کردووە جلی بووکێنی سپیەکە پێویست بووە کە ئەم لە دیمەنەکە پێویست بوو بچێتە ناو ئەو خۆی تەڕکات لەو کاتەیە چوە تەڕ بووە بەڵام ئەو تێکە بڵێن غەڵەت بوو دووبارە کردنەوەکەی ئەبێ ئێمە چاوەڕێ بکەین هەتا ئەم جلە وشکە بێتەوە سێ چوار سەعاتی وێ بەڕاستی ئەمە هەمووی زەرەرە سێ چوار سەعات خواردن بۆ ستاف مانەوە جارێکی تر بۆوە ڕۆشتن هاتن یەعنی بەجدی لەبەر ئەوە بودجەیەکی زۆر کەم ئەتوانی تۆ لەو کاتەیا لەو حاڵەتەیا دوو جل بکەی لە جیاتی ئەوەی کە جلێک بکەی بەڕێزان بۆیە وا وردی ئەکەمەوە لەبەرئەوەی ئەو هەڵانە توشی بووین هیوادارم هەر کەسێک بە تایبەتی لە گەنجەکان حساب بۆ هەموو ئەو شتانە بکەن. خاڵی حەوتەم دەستنیشانکردنی گروپ. بەڕێزان هاوڕێیانی فیلمسازان پێویستە ئێمە دەستنیشانکردنی گروپ لەسەر بنەمای لێهاتوویی، تەجروبە بێت، شەرت نییە مەسەلەن ئەکادمی بێت، مەرج نییە چونکە زۆر کەس بەڕاستی لە دەرەوە ئیشەکەن ئەکادمی نین بەڵام زۆر چالاکن بەتایبەتی گەنجەکان زۆر ئەکتیڤن یەعنی پێویستە ستافەکە بزانی چۆن هەڵیەبژێری یا ئەو ئیشەی کە پێی ئەسپێری تا چەند شارەزایی لەو هەیە بۆ نمونە تۆ ستافێکی هەڵگرە چۆن ئەڵێی وەکو کرێکار هەڵیانەگری مەسەن بۆ شت هەڵگرتنە ئەو تۆ هەرچی ئەو شتی جیهازی تەکنیکە پێ ئەگوێزیتەوە ئەو نازانێ مەسەلەن ڕووناکی چۆن ڕێی شارەزایی نییە چۆن ئەبێت دابنرێت چۆن ئەبێت تەعامولی لەگەڵا بکرێ مەسەن کامێرە لەوانەیە هەروا ئیتر فڕەیە کامێرە لەو کاتە شتێکی لێ بێ پێویستە ئەو ستافەی کە دای ئەنێی هەموویان بەرپرس بن لەو. شتانەی کە پێیان ئەسپێردرێ بەڕاستی. خاڵێکی تر پلاندانان بەڕێزان ئەم خاڵەش زۆر موهیمە کە ئەم ئامادەکاریانەمان کرد پلان دانین بۆ production پلانەکەش چیە لێرە دیسان هینێکم ئامادە کردووەمە پلانی ڕۆژانەیە یعنی لێرە ئێمە پلان دانین بە ئەوە بڵێم بەڕێزان ئێمە پلان دانین بە تایبەتی چەند location مان هەیە لە دیمەنێکە لەو شوێنە وێنەی بگرین بۆنمونە پێنج دیمەنمان هەیە لە سجنێکە یاخود لەسەر شاخێکە یاخود لە خەستەخانەیەکە ئێمە وێنەی ئەو location ە ئەگرین چۆن ئەکەین ئێمە هەموو ئەو دیمەنانەی کە هەمانە لەو location ە ئەبێ بچین هەمووی یەک لە دوای یەک لە دوای ڕۆژەکان لەوێ وێنەی بگرین چونکە نابێ ئێمە جارێک بڕۆین دیمەنی یەکەم یاخود پێنجەم لەوێ بگرین بگەڕێینەوە بچینە location ێکی کە بۆ دیمەنەکانی تر دواتر کە ئەگەڕێینەوە ئەو شوێنە هاوڕێیان وەکو خۆی نامێنێ هەم ئەتمۆسفێرەکەی تێگەچێ هەم لەوانەیە شتێک بشکێ شتێک دیار نەمێنێ لەبەر ئەوە ئەم پلانە بۆ ئەوە زۆر گرنگە کە تۆ هەموو دیمەنەکان کە چەند هەتە لە location ێکە لێرەیە ئیتر دیارە دیمەنەکان ئەنووسی لەگەڵ ڕۆژەکە ئەنووسی هەموو ئەو ئەکتەرانە ئەنووسی کە لەناو ئەو دیمەنانەیە هەیە دوای حاڵەتەکان ئەنووسی دوای ئەوە لێرە location ەکە ئەنووسی بۆ ئەوەی کە خۆ خۆیان ئامادەکەن بۆ location ەکان لەگەڵ بەروارەکە ئەنووسی چ ڕۆژێکە چ کاتێکە ئەمە زۆر زۆر گرنگە بەڕاستی ئەم پلاندانانە. خاڵێکی ترمان هەیە پرۆڤەکردن. هاوڕێیان زۆر لە ئەکتەران ناتوانن مەسەلەن نەک ناتوان ببورن زۆر لە ئەکتەران حەز بەوە ناکەن کە پرۆڤە پێش وێنەگرتن لەگەڵ ئەکتەر بکەن بۆ ئەڵێن لەوانەیە ئەو ئیحساسەی کە ئەکتەر بیە هەر یەک جار ئەتوانێ بە تەواوەتی بیە ئەگە بەردەوام پرۆڤە بکەی لەوانەیە ئەو ئیحساس و ئەو شعورەی کە هەیەتی کەم بێتەوە بەڵام زۆر دەرهێنەر پرۆڤە ئەکا پێش ئەوەی کە وێنە بگرێ لەگەڵ ئەکتەرەکان بە ڕەئی من باشترە کە پرۆڤە بکرێت بۆ تۆ چۆن contact ێک دەرهێنەر لەگەڵ ئەکتەر دروستی ئەکا بۆ ئەوەی کە زیاتر لە یەکتری حاڵی بن بەڕاستی هەروەها دەرێنەر کاتێک کە ئەکتەر پرۆڤە ئەکا ئەبێت تۆ زۆر هینی بەیتێ مەسەلەن حوڕیەتی بەیتێ کە خۆی مەسەلەن ئیش لەناو ئەو کارەکتەرەکە بکا کە پێی ئەسپێردرێ چونکە زۆر جار ئەکتەر باشتر لەوە تێئەگا چونکە خۆی ئەکتەرە ئەگەر ئەکتەری ڕاستەقینە بێ خۆی ئەکتەرە باشتر لەوە تێئەگا کە دەرهێنەرەکە بۆی شەرحەکات ئەمە لەلایەکی تر بەڕاستی زۆر جار حاڵەت هەیە دروست ئەبێ لە کاتی پرۆڤە کردن دروست ئەبێ یانی ئەو حاڵەتە بۆنمونە حەرەکەیەکی جوانە شتێکی جوانە تۆ ئەم حەرەکەیەنی دووبارە لە کاتی وێنەگرتن ئەیکەیتەوە ئێمە زۆر دەرهێنەری جیهانیمان هەیە کە زیاتر پرۆڤە ئەکەن پرۆڤەش لە کوێ ئەکەن لە دوور لە location ە حەقیقەکە لەو شوێنە پرۆڤە ئەکەن هیچ نە کامێرەی لێ نە دیکۆری لێ نە جلوبەرگی لێ هیچ شتێکی لەوانە لێ نییە لەو دەرهێنارانەی کە زۆر حەزەکەن پرۆڤە بکەن بە ئەکتەر وەکو نمونەی ئەلفرید هیتچکۆک هەموو کات پرۆڤە بە ئەکتەرەکانی ئەکات لیازاکانیش حەز بە پرۆڤەکردن ناکا چونکە ئەو لای وایە ئەو ئیحساس و شعورەی ئەکتەر کەمەبێتەوە لە کاتی وێنەگرتندا. خاڵێکی تر خاڵی دەیەم و دوا خاڵی pre-production ە دووبارە هاوڕێیان ئێمە ئەبێ لە خاڵی دەیەمە دووبارە پێداچوونەوەیەکی زۆر ورد بە تەواوی بۆ تێچوو و ئامادەکاریانەی ئەکەین کە کراوە بۆ ئەو کەلوپەل و شتانەی کە ئێمە لە ناو فیلمەکە هەمانە. جارێکی تر پێداچوونەوەی بۆ ئەکەین بۆی بزانین کە ئەو بودجەی لەبەر دەستمانە ئایا بەشی هەموو ئەو شتانە ئەکات. لەگەڵ ئەوەشا بەڕێزان ئێمە بیرمان نەچێ هەموو کات ئەبێ بودجەیەک ئیحتیات لای خۆمان دانێین ئەوە بۆ ئەو سەر پێتان ئەڵێم کە لە کۆتایی post production بۆچی ئەو هینەمان هەبێت ئیحتیاتەمان هەبێت. چونکە زۆر جار یەعنی هەڵە دروست دەبێت لە کاتی وێنەگرتنا پێویستە ئێمە ئەو هەڵەیە دووبارە وێنە بگرینەوە reshooting ی بۆ بکەینەوە بەڕاستی لەبەر ئەوە پێویستە بە بودجەیەکە بۆیە ئەو تازە وتیشم پێویستە ئەو بودجەیە دابنین ئەو احتیاطە بینە سەر قۆناغێکی تر بەڕێزان قۆناغی production بەڕاستی قۆناغی production قۆناغێکی زۆر قورسە من بە قورسی ئەزانم ئەشمەوێ لێرەوە وتەی ئۆرسن وێڵس کە گەورە دەرهێنەری فیلمی Citizen Kane ە کە ئەڵێ نووسەر پێویستی بە قەڵەمەکەیەتی شێوەکارێک پێویستی بە فڵچەکەیەتی بەڵام سینەما پێویستی بە جەیشە. بەڕاستی ئێمە لە production پێویستمان بەو جەیشەیە، بەو ستافە زۆرەیە ئیتر پێش کامێرە یاخود پشتی کامێرە. لەبەر ئەوە ئەمە گاڵتە نییە بەڕاستی ئەگەر ئیدارەیان بکەی خواردن و خواردنەوە و شوێنی حەوانەیان حەوانەوەیان بۆ ئامادە بکەی ئەمە هەمووی کاری ئەوێت بەڕاستی لەبەر ئەوە ئێمە ئەبێت زۆر باش سەرپەرشتی ئەم گروپە بکەین ئەم جەیشە بکەین بۆیە من ناوم ناوە پرۆسەیەکی زۆر قورسە لە production چونکە زۆر جاریش تووشی زۆر حاڵەتە بین بەڕاستی بۆی کە ئێمە تووشی حاڵەتی زۆر نەبین و لە production بە ئاسانی تێپەڕێت ئێمە کۆمەڵێک خاڵ هەیە کە زۆر زۆر پێویستە ڕەچاویان بکەین ئەم خاڵانەش یەکەمیان کە ئێمە زۆر جار ئەو حاڵەتانەمان بەسەر هاتووە بەڕاستی بۆیە من باسی ئەوی ناکەم خاڵی یەکەم safety واتە سەلامەتی و تەندروستی بۆ هەموو ستافەکە یعنی هەموو ستافەکە پێویستە لە کاتی ئیشکردنا پێشتریش زۆر زۆر بە وریاییەوە ئاگایان لە خۆیان بێ کە ئیشێکەکەن پێش هەموو شتێک خۆیان سەلامەت بن دوای ئەوە ئیشەکان بکەن.